بۆ تاقیکردنەوەکانیان. یوکراینا دەبێژە هێزن رووسی نها هەوڵ ددن هەرێمên دۆنێسک و لوهانسک لە ڕۆژهەڵاتی وەلێت بە تەمامی کۆنترۆل بکەن. تورکیا دەست بە هێرشێکی نوێی زەمینی و ئاسمانی بۆ سەر بنکەکانی پەکەکە دەکات. جه برنامه کورد کنکشن دنگی امریکا ل واشنگتن پایتخت سلاو و رزمن صالح دمی جر بو بینر هیجا لامری شوجان دیلان ایدمتان خوش. بەڕێوەبەتی بایدن لە ڕۆژی دووشەممە ڕایگەیاند کە ڕێگەری دەکات لە تاقیکردنەوەی موشەکەی دژە سەتەلایت لەلایەن ئەمریکاوە هەنگاوەیە کە بەرپرسانی کۆشکی سپی دەڵێن مەبەست دامەزراندنی ساندارێکی نوێیە بۆ کردداری لەشکری لە وەڵاییدا. ئەمریکا بەتوندی ڕخنەی لە رووسیا و چین گرت لە ئەنجامدانی تاقیکردنەوەی موشەکی دژە سەتەلایت و جێگری سەر و کۆمار کەماڵە هاریس لە ئۆتاریەکەیدا لە بنکەی هێزی ئاسمانی ڤاندەربێرگ لە کالیفۆرنیا بۆ تێشخستنە سەر ئەو هەنگاوەی بەڕێوەبەرێتەکە وەک بێباکانە ڕخنەی لە کردەوەی رووسیا گرت. ریوبریا بایدن د ایدی داخوازا بکارانینا ماسکان د آلاوین و گوهستنه گشتی ده نچار نکه پشتی که دادواری کی فدرالی ل فلوریدای بریار دا کو داخوازا 14 مهی یا هاتی راگاندن نیاسایه و افجی هولا کوشکا سپی یا کم کرنا بلاوونا کووید 19 جناو ده به پیودارا کوشکا سپی جنساکی بریارا دادور وکو بریارک جه دلگرانی آنی زمانو گوت ده کوشکا سپی پیدا چونه ده آگاهین لدور و بریاری ده بکه. ساکی جه پامنیر را گوت بگمان اف بریارک جه دلگرانیه CDC به بردوامی شیرتا بکار آنینا ماسکان ده آلاوین گشتین و گوهستنه ده پشتی بریار دادور هیلن سرکه ین عزمانی وکو امریکان ایرلاینز، یونایتد ایرلاینز، دلتا ایرلاینز و هروها ترینا نیشتمانی امتراک بکارانینا نچار یا ماسکان یکسر راکر. وەزارەتی بەرگری رووسیا ئەمڕۆ ڕایگەیاند هێزەکانی موشکی و تۆپخانەکانی رووسیا لە یەک شەودا 1260 ئامانجیان لە ئۆکرانیا تۆباران کردووە. وەزارەتەکە ڕایگەیاند هێزەکانی دژە فڕۆکەی رووسیا و فڕۆکەیەکی مێگی 29 ئۆکرانیایان لە هەرێمی دۆنسک خستوەتە خوارەوە و هەروە خستە خوارەوەی 4 فڕۆکەی بێفۆڕۆکەوانی تر و چەندین شوێنی تر بۆمباران کراون. پیودار کۆمانداریە گشتیە لەشکرین ئوکراینایە ڕۆژە سێشەمێ گوت کە هێزên رووسی نها بالێ دەدن سەر هەولێن کۆنترۆلکردنا تەمام یا هەرێمên دۆنێسک و لوهانسک لە ڕۆژهەڵاتی وەلێت. پیودار ئەلێکساندر شپۆتۆن ڤیدیۆیەکە تۆمارکریدا نیشان بۆیەکێ دا کو هەولا سەرەکەیە لەشکرین رووسی ئەوە کۆ بەرەوانیە ئوکراینای لە وان هەرێمان بشکینە و باژارێ ماریۆپۆل بە تەمامی کۆنترۆل بکە. شپۆتۆن گوت هێزن رووسی هەروەها هەوڵ ددن خوا بگهێنن سینۆرێ ڕێڤەبەریە هەرێما خەرسۆن و ئەو بە تۆپبارانە سڤیلان لە باژارێ مایکۆلێڤ تاوانبار کردن و ئیدعا کرد کۆ هەڤالبەندا رووسیا بێلاڕوس بە بەردەوامی ڕێ دده رووسیا کو ایریشن عزمانی جه ناو آخوی پیک بینه لدجی نافشین اوکراینای. ڕۆژی دووشەممە ماڵێکی پەرستاری بۆ چاودێری بە تەمەنەکان لە هەرێمی دۆنێسک لە ئۆکرانیا چۆڵکرا لە کاتێکدا دەنگی تۆپخانەکان ئاماژە بە هەڕەشەی هێرشی نوێیان لەلایەن هێزەکانی رووسیاوە کرد بۆ سەر ڕۆژهەڵاتی وڵاتەکە. ماریا و لۆدا و سرگێ و چەندانی تر لە سەرجگەکەیان دانیشت بوون و چاڕوانی بە جێهێشتنی شوێنەکەیان دەکرد بەلایەنی کەم 35 ژن و پیاو کە هەندێکیان بە سەختی دەتوانن ڕێ بکەن لەلایەن خۆبەخشەکانەوە یارمەتیان درا بۆ ئەوەی لەو هەرێمە هەڵ بکەن کە لە مانگی چوارەوە لە ژێر هێرشدا بووە و ئیڤگنی تێکاچۆڤ سەرۆکی شوێنی ئەو بەتەمەنانە لەگەڵ نەتەوەی گرتوەکان کار دەکات بۆ ڕێخستنی دەرکردنیان لە شارەکە. تر ببورن ئارتێشا ئیسرائیلێ ڕۆژە سێشەمێ گوت کە فرۆکên شەڕیên ئیسرائیلی هەژمارێک ێریشên عزمانی لێ کەرتا غەزا پێک ئانین و بنگەهەکە
چێکردنا چەکان یا حماسê kir armanc ti raportan behsa ziyanên mirovî di encama van êrişan da nekir. Ev êriş dibin wekû tolvedan ya avêtina rokêtan ji aliyê mîlîtanên Filistînî ve li başûrê İsraîlê ku roja duşemê bo yekem car piştî çend mehan navçeyên İsraîlê kirin armanc. Avêtina rokêtan ew girjiya herî nû ye piştî pevçûnên mizgefta El-Aqsa li Orşelîmê û êrişên kujer li nava İsraîlê. İsraîlê got wan rê li rokêtan girt û ti ziyanên mirovî nehatin ragihandin. İsraîl çekdarên Hamasê berpirs hildigire li dor van cûre êriş û avêtina rokêtan. Serkirdeyên grupa Cîhada İslamî di daxuyaniyekê de bin pêkirinê İsraîlê wekû ew nav kir li Orşelîmê şermezar kirin. پۆلیس دەڵێت لە ڕۆژی سێشەمە لە گەڕەکی هەزارەی شیعەکانی پایتەختی ئەفغانستان سێ تەقینەوە بۆ سەر خوێندنگایەکی کوڕان زیانی گیانی لێکەوتوتەوە. وتەبێژی پۆلیسی کابۆڵ خالد زادران لە سەر تویتەر وتی لە تەقینەوەکانی خوێندگای ئامادەیی عەبدوڕەحیم شەهید لە نێو براشیعەکانمان کوژراوی لێکەوتوتەوە. خوێندگاکە پێشتر لەلایەن گروپی دەوڵەتی ئیسلامی جیهادیەوە کراوەتە ئامانج. گەواهی دەرێک بە ئاژانسی AFP وت تەقینەوەکان لە کاتی هاتنە دەرەوەی خوێندکارەکان لە پولەکانیان ڕوویداوە. نەتەوەین یەکگرتی گوت سەرهەلدێرن حوسیên Yemenê erê kir serbazên zarok ji nav xwe derxin ku bi hezaran bi wan di nav heft salên şerê navxweyî Yemenê da şer kir. Hûsiyan tiştê ku neteweyên yekgirtî bi nav wekû plana kar bi nav kir îmze kir ji bo bidawî anîn û nehîştina bikaranîna zarokan di êrişên çekdarî de, kuştina zarokan û êrişkirina dibistan û nexweşxaneyan. Peyvdarekî neteweyên yekgirtî got serhildêrên pêgiriya xwe anî ziman û nasnameya zarokan di nav xwe de diyar kirin û di nava şeş mehan da dê wan azad bikin. Abdulîlah Hejar ku yek ji mezinên dîplomatên Hûsiyan e rêkeftin îmze kir. Nûnerên Ajansa Zarokan ya neteweyên yekgirtî ji bo medyayê bi berpirsên Hûsî ra li Senaya paytexta Yemenê tevlî merasîmekê bûn. وەزیری بەرگری تورکیا لە دەمەبەیانی ڕۆژی دووشەممە ڕایگەیان کە تورکیا دەست بە هێرشێکی نوێی زەمینی و ئاسمانی بۆ سەرچەکدارانی کورد لە باکووری عێراق کردووە. هەڵۆسیاکار وتیشی فڕۆکە و تۆپخانەکانی تورکیا هێرشیان کردە سەر بنکەکانی پارتی کرێکارانی کوردستان و هێزەکانی کۆماندۆ بە پاڵپشتی هێلیکۆپتەر و فڕۆکەی بیفڕۆکەوان لە ڕێگای زەمینەوە پەڕێونەتەوە بۆ ناوچەکە. شیانی ئاماژە پێکردنە هێرشەکە هەر پاش کۆبنەوەی مەسرور بارزانی لە ڕۆژانی ڕابردوودا لەگەڵ ڕەجەب تەیب ئەردوغان دێت. و هەر لەو پەیوەندیەدا سەبارەت بەو هێرشانەی کە بە بەهانەی بۆنی پەکەکە لە ناوچەکەدا ئەنجام دەدرێت و بۆ زانینی زانیاری زۆرتر لەو بارەیەوە پەیامنێرمان سەلام باڵایی ڕاستەوخۆ لە ڕێگای سکایپەوە لەگەڵماندایە. سەلام دەم باش دەتوانن وێنەیەک بە بێنەرانمان بدەن ئەو هێرشانە بە چ شێوەیەکە و لە چ ناوچەیەک بە زووری لە ئارادایەوە خۆت ئەنجام دەدرێت؟ بله gelek spas nuka emel binara wî çiyayî anku çiyayê linkî û çiyayê korajarî û kevîta silsila çiyayê metîna û şer û bihevçûnên here mezin yên şeva hevdeh ser hejdê li vî çiyayê pişt me hatibûne encamdan di navbera gerîlayên Partiya Karkerên Kurdistan û dîsan di navbera leşkerê Tirkî. Leşkerê Tirkî bi hemî cûr bi asmanî bi pejayî هێرشێکا berfir e di vê operasyonê de encam da. Ji bo wê yekê bi taybet li Zabê, li Avaşîn û li Korejarî. Korejarî çiyayekê here bilind e evêl pişme ez bawerim yê diyar ketin ya here bilind e û cihekê stratîjî ye. Kevîte hindav komalgeha Şêladizê û komalgeha Sîriye û dîsan dêre nûkê. Ev operasyona dest pêkirî bi rastiyê bûye cihê مترسیەکە مەزل دە خەلکی نەهاژی ئەم دناف خەلکیدا بووین ناف خەلکێ وان کۆمەلگەهادا بووین ئەوان گوتی چ ژیان لێ دەرێ نەمایە ji ber berdewam operasyon بارانkirin lê deverê têdekirin. ئیمەزانی حکوومەتی عێراق وەزارەتی دەرەوە شەرمەزاری ئەو هێرشەی کردووە بەڵام هەڵویستی حکوومەتی هەرێم چییە و هەروە خەڵکی ناوچەکە؟ بەێ خەلکێ ناوچێ ئەنکو خەلکێ وان دەڤرە هەمیە ئەواژی گازن دێتوان هەبوون و بێ هەڵوێستیە حتانوکە
یا حکومت هرما کردستان و بێدەنگیە وان سەرڤەیەکێک و بەردەوام بردومانە vê deverê têtekirin û operasyon têne encamdan xelkê sivîl tête kuştin û dîsan ew bêbeher bûne ji hemî gundên xwe ji rez û bîstanên xwe ji xwedankirina mar û malatê xwe bes heta niha çi dengê wiha nekiriye belkû çendîn layenên Iraqî jî nûke nerazîbûna xwe beramber vê operasyonê diyar kiriye wekî Muqtada Sedrî û gelekên dî lê heta nûke hikûmeta herêmê bê helwest û bêdeng ser vê operasyonê an bردومانە kiriye. سلام باڵایی پێامبێری دەنگی ئەمریکا کە لە ناوچەکەوە لەگەڵماندا بوون زۆر سپاس. چاوی واشنگتن بەرنامەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێت من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرموگورترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەی ئەمریکاوە لەگەڵمان بن. هەدەپە و پارتە کوردەکانی تر لە تورکیا لە کۆنفرانسی ڕۆژەماوانەیدا شەرمەزاری هێرشەکانی تورکیا بۆ سەر هەرێمی کوردستان دەکەن و لە ئامەدەوە پەیامنێرمان ئەم ڕاپۆرتەی ناردووە. وەزارەتە بەرەبانیا تورکیای شەوە یەکشەممە ڕاگەهاندکن سەر پەکێکی بناوی 5 شەکلێت لە باکووری ئاخا عێراقê dest operasyoneka leşkerîkirine. Partî û pêkhateyên Kurd jî li dijî operasyonê li Amedê daxuyaniyek hevpardan. Berî destkeftên gelî Kurd dixwazin carekedinê êrişeke berfireh berdewam bikin. Heman demê de jî tesadüf nîne ji alekî ve hevdîtinên PDK û AKP hikûmeta Erdogan li Ankara'yê di van demên dawî de piştî van hevdîtinan 24 saet nebû operasyonek hate destpêkirin û ji doyê varê ve jî li hemberî Şengalê êrişên hikûmeta merkezî ya Baxdadê li hemberî asayişa êzdiya tê meşandin. Em ji bîra nekin ku em tam di arîfa êvara çarşemba serê Nîsanê de ne. Hevseroka Partiya Herêmên Demokratîk DBP Saliha Aydeniz û parlamentera HDP Feleknaz Uca daxuyaniyê xwendin. Hata îfadekirin ku Tirkiye li hember pirsgirêka Kurd di politikaya şer de îsrar dike û operasyonên Bakurê Sûriyê devera Rojava, Efrîn, Serêkanî û Til Aviya de jî weka dagirkirina van erdan binav kir. Pirsgirêka Kurd a ku pirsgirêka sereke ya Tirkiye li şûna vê pirsgirêkê bi rêbazên müzakereyên demokratîk çareser bike îsrara xwe ya duwarê polîtîkayên şer de didomîne. Ev pêvajoya ku bi tecrîta İmralî dest pê kir bi dagirkirina Rojava ya ku li Afrînê Serêkanî û Girêspî pêk hat bi girtina vekîlên hilbijartî destserkirina şaredariyan ji alê qawîman ve bi îşkence û qatiliyamên li dijî girtiyên siyasî yên di zindanan de bi operasyonên li dijî xebatkarên siyaseta demokratîk û gelê Kurd. Bi komploya girtina HDP girtin, îşkence û qatiliyam bê navber berdewam kir. Li gel van pêkanînan jî gelê Kurd çok neda û berxwedana xwe hin zêdetir mezin kir. Di daxuyanê de barê dan ser operasyona girtinê piştî Newrozê gotin ku ev ji bo çewsandin û çap tirsandina gele. Daxuyaniyê hevpara partî û pêkhateyên sivîl rexneyên giran li Partiya Demokrata Kurdistan PDK jî kirin ku û serdana Serokwezîrê Herêma Kurdistanê Mesrûr Barzanî a beriya operasyonê jî bi bîr xistin. Taybet em bang li gelê Kurd partiyên siyasî rêxistinên sivîl rewşenbîr û hunermendên Kurd komên olî û raydarên Kurdistanê dikin ku li hemberî vê şerê qirêj hemû hêzên ku di vî şerî de cî digirin û PDK bi helwestekê hevpar bertêkeke xwe nîşan bidin. Wextê Saddam Qulipî kêfa gelê Kurd hat Kurdê Bakur got me nigekî Kurdistanê li başûrê me zindanî. Lê mixabil me nizanî bû me dijminê herî giran ji xwe çêkirê. Îro zarokê Kurda, zarokê gelê Kurd ji bona azadiya vî gelî li başûrê mezin berxwedanekê dike
Hevserokê HDP Amedê Zeya Ceylan jî dibêje şer ji bo tu aliyان serkeftinê nayne û hezrûnêrînên xwe li ser vê operasyonê ve hatîne ziman. ممكنه كود همان ساعات دا هم اديش دولة العراق اديش شنغالي بك دولة تركيا اديش امبيجن باشور كردستان بك تي آماده کردن که ادیش کی هم بر روجاواجی چه بجبر ویه که اویا کنسپت کی فراه لهم بر کردا لهم بر تکوشینا کردا لهم بر سکنا کردا اوی انجاموی چه به دو دنیای دم دبیجن کس بشر نکتیه. Hêjayê gotinê ku Wezareta Berevanî ya Tirkiyeyê dibêje ku di operasyona Pençev Kilîtê li Bakurê Iraqê li ser bingehên PKK 26 şervanên PKK hatine kuştin. Xecî Canfaqîn, Dengê Amerîka, Diyarbekir. د دمکه دا کو دورپیشکرنا هر دو تاخن شیخ مقصود و اشرفی جالی فرقه چاران یا سوری و بردوام لباجار حلب رونشوان وان تاخان و در بدرن عفرینه لکامپین شهبان رازیبون خواج و دورپیشکرنه را تینن زمان و داخوازا بداوی آنینا دورپیشکرنه دکن هن راپورتین مدیای دبیجن روسیا لباجار قامشلویه هن کمبون لدار خستنه دناورا نونرین حکومت سوریه و برپرسین ریوبریا خوسر ده جبو جناورنا گرجیان دناورا هر دو آلیان ده. جبو آگاهی داوی لدور و دور پیشکرنه و باندورا و لسر جیان روزانه خلک و نافچیان نها ابراهیم شیخو ریوبر ریخستنا مافی مروف لعفرینه به ریا سکایپ جه هریما شهبای بمرایه دم باش ماموستا ابراهیم دور پیشکرنا شیخ مقصود و اشرفیه چه باندور دایه سر در بدرین کامپا شهبای سلام ورز کاک صالح جبو خلکی ما تماشا دکن در دنگی امریکا راست هرو هفدور پیشکرنا سر حد و تاخین کردان شیخ مقصود و اشرفیه لباجار حلب یعنی هرو نیزی 15 روزان بردوامی آوی گیمبونا شیر زاروکان در باس نابه نان فرنه سکنیانه یعنی روشی کی آلوزی کی مزن خرا پیدا دکه و بیر نکن بیتری 200,000 خلق می کرد و عرب الوی تاخنا جیان دکن پرانی آوان کجبر عفرین ایج پشت عفرین ها داگر کرن طیبت جیتا خواه شیخ مقصود یعنی پر استراتژی جدی یعنی باندورا ویل سر خلق ما شهباجی دکن هرو شهبا و شیخ مقصود اشرفیه هر سی دور گریدای کنترل رژیم سوریه ریبندین فرقه چاران ارتش سوری لسر هر سی آلیان تکلیه و طبعا زنان ریه جدی گرتن و ان روشنها طيبات للشيخ مقصود اشرفيه باندور ومزنه و يعني عم ببين بالشكل كدنجي سر شهبوجي تاثير دكي باشا ماموس ابراهيم يعني وكو دزگه رخصتن خيرخوازي چه دكار يعني چه دزگه لو دري هنا چه رخصتن هنا هون وكو رخصتن ما في مروف خو دكارن چه بكنج بو اليكاريا خلق دور پیشکری چه اشرفي و شيخ مقصود و چه جي لكامب شهباي حتى نها تدزجين خيرخوازي يعني جمعيات خيريه لترن الحلبه دو برن يعني آلي رجيم دو برن لرجيم السوري كسينه لدربازي ودا بري ببن وام جي وكر خصنا ما في مروفان مجروجا يكم دنگي خغاشت سازيا يونيسيف هرمي الاردني ما قلتن ان هاف دور بيشكرن بيتري 200,000 خلق برجيان دكي يعني نزيكي 5,000 كاس او زاروك يعني زاروك بتشوف بحاجات شیرن بحاجات عتشکینه هف دور پیشکرن یعنی آلوزیکی کالیساکی انسانی بخورا پیدا دکه لی حتی نهات آلین ناف دولتی تدخل نکرنه تنه آلی روسی وکی دخواست هف پیمانک ناف هر دو آلیانا بکن لی امبیر نکن روسی آلی که دن باجی گفل سر ریببری خو سر داده اگر هین دور پیشکرن سر فرکوشیا قامش لو را نکن اما بهلن دولت ترکیه و هریمنا داگر کر بکه چوا سرکانی گرسپی و عفرین داگر کردن باشه ماموس ابراهیم یعنی اگر ام بحث توجد 10,000 کس تاخن شیخ مقصود اشرفی دور پیش کردن بهتری 100,000 لکامپین هریما شهباینا یعنی زیاتری 300,000 کس اگر رخصتن آلیکاری و ناکن هاتن دور پیش کردن چوا آلیکاری جوارا دچن چوا تشتن پدیوین وان روزانه دابین دبن جوارا راست هاو دور پیچ کرده هیا لخلق ما قانون يعني هنكي
دردكافن تدبير خو يعني كسانه دارن جدبر دن وك تاخد دربای ریبری خسر یعنی دبرین دبن کنترل رژیم سوری دا یعنی زحمتی که دکشین خلق ساعت 5 دم سبه دارن 6 دم سبه دارن زارو دارن شن دارن تو نه بر رابطه نانی خو پیدا بکن یعنی زحمتی کی مزنه یعنی هف فرمی در بازی تا خوشه مقصود یعنی قاچاقچیان کلو پلانتین ناوا کامپه هر چیزی هانان یعنی برای ببین یعنی فرمی تننه تجارن بازرگان شهر زانه هر جهه کی بله افخال زلال بو ماموستا ابراهیم یعنی ریوبری خسر لوان هریمان بحثا چه جوره چاره سریه دی که اگر رژیم دخوازه کوان هریمان کنترل بکه برسفر ریوبری چیه لگور کون وان دبینن برسفر ریوبری یعنی از طیبات نظام دقتی و نظام بس حتی نهاد يعني خلق راد كان سر يعني ماشي خلقي يعني دجي في دور بيتش كرني يعني رانكي كي سيفيل بخازن اشتيني تشي ببن انه حفريزك بينك مافر رژیم سوري تشي ببن يعني ام جواك رخصتنا ما في مروفان ام بالي كي دخازن فراسري كي ناف سوري خب خود تشي ببن من نب شرانه نب دور بيتش كرنه بله خالت زلال بماموستا ابراهیم شیخوره و برای رخصتنا ما في مروفان لعفرين تجهري ما شهباي مرابي گلک سپاس بودمات باش بوا برپرسین اوکراینی دبیجن ده هزن وان لباجاری ماریوپول دور پیچکری خواه رادستی هزن روسی نکن او هر وها دخواز آلیکاریین بهتر جهوالبندین خوین روج آوایی دکن راپورتا عرش عرباسادی هفکارم هیرو زنگانا پیشکش دکن لە ڕۆژی جەژنی هەستانەوەی مەسیح یەکشەممە کە یەکێکە لە جەژنە هەرە گەورەکانی کریستیانەکان پاپا فرانسیس هاوخەمیەکی بە ئازاری لەگەڵ خەڵکی ئۆکرانیا دەربڕی. هەموو قوربانی ئۆکرانیەکان لە دڵمدان میلیۆنان پەنابەر و ئەوانش کە لە ناوخۆی وڵاتدا ئاوارە بوون خێزانە لێکترازاوەکان بە ساڵداچووەکان کە بە تەنیا جێماون ئەو ژیانانەی کە تێک چوون و ئەو شارانەی کە خاپور کران دیمەنی ئەو منداڵە بێدایک و باوکانە دەبینم کە بەهۆی شەڕ هەڵاتون. پاپا فرانسیس بەردەوام بوو لە قسەکانی و گوتیشی قوربانیەکانی ئەو شەڕەی کە رووسیا لە ئۆکرانیا هەڵیگیرسان هەمان مینەتی ئەو خەڵکانەیان هەیە کە لە سەرانسەری جیهاندا بەهۆی برسێتی و نەبوونی دەرمانەوە دەمرن لە هەمان کاتیشدا شەڕ و پێکدادان لە شاری بەندەری گەمارۆدراوی ئۆکرانیا ماریوپۆل بەردەوامە. هێزەکانی رووسیا دوای چەند هەفتەیەک لە بۆردومانەکان بەشێکی زۆری شارەکەیان خاپور کردووە. کاربەدەستانی ئۆکرانیا دەڵێن نزیکەی 20,000 خەڵکی سیڤیل تەنها لە ماریوپۆل کوژراون. کۆنتڕۆلکردنی ماریوپۆل سەرکەوتنێکی استراتیژی دەدات بە هێزەکانی رووسیا کە بە تەواوەتی دەتوانن لەگەڵ هێزەکانی هەرێمی دۆنباس یەک بگرن. خەڵکی سیڤیلی کە بۆ ماوەی زیاتر لە چ ڕۆژە لە قەیرانێکی مرۆییدان لەم شارە گەمارۆدراوەدا ئەوان ئاوی خواردنەوەیان نییە، خۆراکیان نییە، گەرمکەرەوە یان سۆپا و کارەبایان نییە. ئێمە داوا لە هەموو هاوبەشەکانمان دەکەین پشتیوانیمان بکەن و هاوکار بن لە ڕاگررتنی ئەم قەیرانە کارە ساتاویەی ماریۆپۆڵ. وێرانکاریەکانی لە شارەکانی وەکو ماریۆپۆل ئاستەنگەکانی گەیاندنی هاوکاریە مرۆیەکان بۆ ناوچەکان زیاد کردووە. ئێمە گەیشتینە ملیۆنان کەس. ئێمە و هەموو هاوبەشەکانمان لە کۆمەڵگای نێودەوڵەتی لێرە لەناو ئۆکرانیاداین. بەڵام هەندێک شوێنی وەکو ماریۆپۆل و شوێنەکانی تر هەن کە ناتوانین پێی بکەین بەهۆی ئەوەی هێزەکانی رووسیا شارەکەیان گەمارۆداوە و ڕێگەمان پێنادەن بەپی پێویست دەستمان پێڕابکات. ئەگەر دەستڕاگەیشتنمان هەبێت ئەگەر بتوانین شەڕەکان یەو ناوچانە ڕاگرین دەتوانین بگەین بە هەموو کەسێکی کە پێویستی زۆری بە خۆراکەیە. وەزارەتی بەرگری رووسیا جنگاوەرانی ئۆکرانیا لە ماریوپۆل بە چەکدارانی ئەوروپا و کەنەدا ناودێر دەکات و دەڵێت زۆربەی ئەوانەی بەرگری دەکەن کوژراون یان لە وڵاتە کاڵاتون. نوێنەرێک ڕایگەیان چەکدارەکانی کە ماونەتەوە بژاری ئەوەیان پێدراوە چەکەکانیان دانێن و خۆیان ڕادەست بکەن بەڵام ئەوان ڕەتیان کردوتەوە. رووسیا بەم دوایانە هێرشەکانی بۆ سەر ئامانجە لەشکریەکانی ئۆکرانیا زیاد کردووە کە پێدەچێت وەکو تۆڵەکردنەوەیەک بێت بۆ هێرشی سەر کەشتی جەنگی مۆسکۆڤا کە نەقوم بوو. رووسیا دەڵێت کەوتنەوەی گەڕێک لە ناو کەشتێکە بووە هۆی نقمبوونی بەڵام ئۆکرانیا دەڵێت بەهۆی هێرشی موشکی کروزی ئەوان بووە کە ئەمریکەش پشتیوانی لەم زانیاریە دەکات. ڕێبەری ئۆکرانیا داوای لە سەرۆک جۆ بایدن کردووە سەردانی ئەو وڵاتە بکات کە لە شەڕدایە.
پارتە کوردەکانی سووریا بەردەوامن لە تەوامەکردنی یەکتر بە ئاسەنگ دروستکردن لە بەرامبەر دیالۆگی کوردی پێم لێرمە لە قامیشلەوە ئەم ڕاپۆرتەی ناردووە. هەردوو ئالیên سیاسی yên sereke yên Kurdên Sûriyayê hev tawan dikin bi derexistina diyaloga navxweyî ya Kurdan. Endamê Ofîsa Yasayî ya Encûmana Niştimaniya Kurdî li Sûriyê Ridwan Sîdo dibêje got kiryarên PYD û lawazbûna helwesta Amerîkayê derbarê vê diyalogê de sedemên sereke ne got dihêle ev diyalog bi ser nekeve. gelek sedem hene sedemek û PYD desthilatê فقال كريار قرن تشجالي قرتنا روجنامافانا علي قرو اندامي انجومني جدرفي دادقها وياسا وعقد اجتماعي اوان داني بي وان بيشكشي دادقها بك افانا قرتن وقت بيجي كزختك بو لانجومني افانا قال لك سدم تشيبون اف ديالوج راوستيا Laliyedin partiyên Yekîtiya Niştimaniya Kurd li Sûriyê PNK got partiya PYD partiya wênî sereke ye. Diyar dikin got biryarên enekesê ne di destê enekesê de ne. Ji ber wê jî ji berpirsiyartiya xwe wek got PNK dibêje enekesê direve. Seroka şpêla pêşerojê ya Kurdistanî Narîn Metînî got ew bi xwe di nava PNK de ye. Dibêje divê Amerîkayê fişarê bike da ku Kurdên Sûriyê li hev bikin. وهين هفدو قبول نكرنا هين نعمادنا هين خونا بينن بربرس وبوي أركي خوي إيه داستاك بلند هين رانا بون براستيش برفيكي يعني دفابة أم كورد وك بيانكي وك أنكسي أم دبن جبو يكريزيا كردي لقولي شعب ديران آلو زیاد نافبرا کردین سوریه ده به هلوست هر دو هزین سرکه کردی ده گریداییه. دبیجن گو PKK و PDK آستنگیان لپیش وی دیالوگی دردخینن. جعفدیر دلوان چطو باور دیگه گو اگر اف هز لحف بکن ده هزین کردین سوریه جی لحف بکن. دباوریا من دا یک جسده من نپیشکتنا دیالوگا کردی لروجابه کردستانی دستیوردانا هزین کردستانی دوی بشه کردستانی دا حتی کو اف دستیوردان دوی بشی دهبه هزین سیاسی لودری لبناکن. لگوری جدرین جناوا هر دو آلیین کردین سوریای نونر وزارت درویا امریکای ماثاو پیرل د دسپیک ماه نیسان ده به هر دو آلیان رجویا لگوری همان جدران بریس پیرل تکسکر گو او داوی لوی کشه بینه و ویره کفتنه بسرخینه زانا عمر دنگ امریکا قامشلو داویا کرد کنکشن هر شال بمینه خوش